سڵاوتان لێبێت عزیزان، دووبارە من کاروان لەگەڵتانە لە پاشە ڤیدیۆیەکی نوێیە. ئەمەوێت تیشکەمە سەر بابەتێکی زۆر بۆ تایبەت و هەستیار کەوا لە زۆربەی شوێنەکانی وڵە گازدا دەبینرێت دەبیسترێت بەکاردەهێنرێت. ئەوش بێتێ لە چی بریتێ لە ستابلایزەر تاور. اوکی، بۆ ستابلایزەر تاور هەیە و چۆن کارەکات و ئەنجامی ستابلایزەر تاورە چۆن هەڵێسەنگێنێت، واتە چۆن نزانیکە بۆ منە تاوەرێکی هەیە بە پرفێکتی ئیشەکات. باشە، تێکرای ئێمە ئینشاءەڵا لە پارچە ڤیدیۆیە بە شێوازێکی کورت و پوخت هەوڵێم بیخەمە ڕوو بهەموو لایەکتان. زۆر باشە. ئەوەی کەوا لەبەردەستی منە هەیە، ستابلایزەر تاوەر لە هەموو پرۆسەکانە بوونی هەیە، بەتایبەتی پرۆسەی کروت ئۆیل پرۆدەکشن بە سی پی ئێف ناسراوە. باشە، دواتێ ناچورال گاز پرۆسێسینگ، دواتێ لە زۆربەی ڕیفاینەریەکانە ستابلایزەر تاوەر هەیە. مەفهومی هەموو ستابلایزەر تاوەرەکان پێویستە یەک بنچینەیان هەبێت، یەک بیسکیان هەبێت کە لە هەر شوێنێک تۆ ئەم ناوەت بیست ڕاستەوخۆ بزانێکیت کارکردنی ئەم تاوەرە لەسەر چ بنچینەیەکە. باشە، ئەگەر دیخەت بەر ناوی تاوەرەکان جیاواز جیاوازە، هەبوونی ناوی جیاواز وا ئەکات فکرەی ئیشکردنی تاوەرەکەت پێ بڵێت. بۆنم لێرە ستابلایزەر تاوەرت هەیە، لە شوێنی تر ستریپەر تاوەرت هەیە، لە شوێنی تر بۆنە دی ئیتانایزەر تاوەرت هەیە، یان دی بیوتانایزەر تاوەرت هەیە، یەخود سپلیتەر تاوەرت هەیە. هەر ناوێک بە هەر تاوەرێک بۆ ئەوە دڵنیا بن ئەم ناوە باگراوندێکە بۆچی بۆ بنچینی ئیشکردنی ئەو تاوەرە. ستابلایزەر تاوەر واتە ئیکوپمنتێکمان هەیە کە داری ستیبڵ کردنمان بۆ جێبەجێکات. ستیبڵ واتە جێگیرکردنی ئەو مادی کە تۆ دەوێت. لێرە ئەم باس فۆکەس خەمە سەر چی سەر کروت ئۆیڵ. باشە، کروت ئۆیڵێکم هەیە. ئەم کروت ئۆیڵە پێگەتۆ لە کۆمەڵێک دیفرەنت هایدرۆکاربۆنم هەیە. باشە، ئەم دیفرەنت هایدرۆکاربۆنانە وا ئەکات کاربۆنەکە لە مادەی سووکەوانێت دروست ببێتنە تاکو قورسترین مادە. سووکترین مادەکەوە بەرچاوڕوونیمان هەیە بریتێ لە گازی میثین یاخود H2S یاخود CO2 یاخود ایثین پروپین بیوتین. ئەمانەت پێگەن لە لایت هایدرۆکاربۆنەکان کەوا لە ناو کورت ئۆیڵایەت. کاتێک تۆ بیرێک لێیت بۆ کورت ئۆیڵ، بۆ پرۆداکشنی کورت ئۆیڵ، بەدڵنیا ئەوانە لە سێ فەیسی جیاواز پێدێت، لە ئاو، لە کورتەکە، لە چی، لە گاس فەیس پێدێت. تێکڕای ئەمانە تۆ پێویستە کە داری سێپەرەیشنکردنیان بۆ بەسەرا جێبەجێ بکەیت. ئاوەکان لە ڕێگەی سێپەرەیدەرەکانەوە جیاکرێت ئەوانێ. بەڵام هەرچی لایت گازەکانە، هەرچی لایت هایدرۆکاربۆن گازەکانە کەمێنێت ئەوانێ، زۆر جار لە کرداری سێپەرەیشنکردنە بە سێپەرەیدەرەکان جیانە بێتەوانێ. بۆی پێویستمان بە ئیکوپمنتێکی تایبەتی کە پێوتێ ستابلایزەر. باشە، واتە ئێمە کرودێکمان هەیە کە وامە کرودەکەمان هاوڕێن. ئەم کرودە لایت هایدرۆکاربۆن کێدایە. ئەم لایت هایدرۆکاربۆنانە وا ئەکەن کرودەکەم لە ئەسنای ستۆرێژکردنە لە ڕێگەی تانکەکان ئەوانێ ستەیبڵ نەبێت. واتە بەو مانایی کاتێک ئەگەر بێت و من ستابلایزەر تاوەرم نەبێت، ڕاستەوخۆ ئەم هات کرودەی کە هەمە بینێرم بۆ ستۆرێژ تانکێک بۆ شوێنێکی هەڵگرتن، وا ئەکەن دوو فەیسم هەبێت، فەیسی لیکوید ئەم فەیسی گاز. بۆ فەیسی گاز و ڤێپەرم هەیە چونکە مادە لایت هایدرۆکاربۆنەکان کاتێ پەستان پرژێ دەبێت ئەوانە یەک ئاتمۆسفیر و لە پلەی گرمی دیاریکراوە چی ئەبنەوە بە ڤێپەر. باشە، بەتایبەتی مادەکانی بۆ نمونە میثین، ئیثین، پرۆپین، هەندێک جاریش بیوتین. ئۆکەی، کەواتە ستابلایزەر هۆکارێکە بۆ ئەوی کە تۆ چی بکات مادە لایتەکان لەناو کوردۆڵەکە لابرێت. کاتم مادە لایتەکان لابرد، ئەوە بەدڵنیایی ئەوانە کرودەکە تەنها بلوچوری ئەمێنێتەوانێ و ئەتوانی کرداری ستۆرێژکردنی بەسەرا جێبەجێ بکەیت. باشە، واتە کاتێک کە تۆ نێری بۆ ستۆرێژ تاکەکان بە شێوازێکی لچوودی هەیە، نابێتە دوو فەیس کاتێک نێریت، چونکە بەدڵنیایی ئەوانێ تاکەکانمان لە یەک بار، یەک بارۆنی، یەک ئەتمۆسفیر، یەک ئەتمۆسفیرنی و پێگاتون. ئۆکەی، تێکڕای ئەمانە وا کات کەوا تۆ هیچ کاتێک کێشە بەدروست دەبێت. چۆن ئەزانی کردارەکەمان بۆمە سەرکەوتوو بۆ کاتی ستابلایزەر تاوەرێکمان بەکارێناوە؟ تێستێکی تایبەتیمان هەیە کە پێی وتێت ڕێید ڤێپەر پرێشەر. ئۆکەی، دوو پۆینتی سەرەکی هەمەوێت باسی بکەمی چیکانەوەی کەوا ڤێپەر پرێشەر لەگەڵ ڕێید ڤێپەر پرێشەر. ئۆکەی، وا ترو ڤێپەر پرێشەرمان هەیە، بەڵام من فۆکەسی من لێرە لەسەر ڤێپەر پرێشەر لەگەڵ ڕێید ڤێپەر پرێشەر. هاوڕێیان، هەموو مادەیەکی هایدرۆکاربۆنی بە تەنها خۆی بوونە تەنها میثین ڤێپەر پرۆژەی خۆی هەیە. لە پلێکی گەرمی دیاریکراوە پەسەنێک دیاریکراوە بێتە ڤێپەر. باشە، لە پلێکی گەرمی دیاریکراوە پەسەنێک دیاریکراوە بێتە چی؟ بێتە لیکوید. کەواتە هەر مادەیەک ڤێپەر پرۆژەی خۆی هەیە بۆ هەر مادەیەک کە هەمانە پێی وتێت ڤێپەر پرۆژە. بەڵام ئەگەر هاتوو میکس بوو، میکسچەرێک بوو، ئەو کاتە لەژێر ناوی ڤێپەر پرۆژە نامێنێت، پێی وتێت چی؟ پێی وتێت ڕێید ڤێپەر پرۆژە. بۆیە زانایەکی دەبێت هاتوو بە ناوی ڕێید ئەوانێ تێستێکی تایبەتی داناوە کە پێوتێت ڕێید ڤێپەر پرێشەر بۆ میکسچەر هایدرۆکاربۆن کە پاڵەتی داراوە. باشە، ئەگەر دیخەت من لە بەشی تۆ پوانە چی ئۆف گازەکەم دەرەچێم، ئۆف گازە بریتێ لە چی؟ بریتێ لە بۆم نەمازەکانی سی یەک و سی دوو، سی سێ. باشە،
امانه كمبيوتر لايت هيدروكربون هنج جربون لسطا صدنا بتبتي سي جرام لسطا نوت بيج زياده بشد دروان سي دو بها ماشي واس او اللي ماشي بوتون بيجات وان كم ترين رجي ماد لايت هيدروكربون كاني تي بتبتي بود منا سي اف سي دو سي سي باش امانه كمبيوتر لايت هيدروكربون كان وهنج جار سي سي اش بون نبتوان كونديسيت بتوان شي بتوان شي اللي ماشي بوتون بر برميريت ستابلايزر كان يك بنشيني سريكي هيك بون ايش السر كان ايش اويا شي بو كان کرو دکت با ستیبل که لشه نانو چنی چیه به همونی تست اگه مزنی کرو دکت من ستیبل ها بانمون لبشی با تو موانه لب پوینتی ها لستابلایزید کرو دا سامپلی گوره گرین او نیریم با لحبا تستی چی من باکن تستی آر وی بی من باکن اگه دخط ملیره آر وی بی رید وی بی پرشن من باکن باشه با او میکسچری با او کرو چکا کرو دکت من لره میکسچری تنها یک اتلو کربانیه با پیوتر رید وی بی پرشن پی نوت وی بی پرشن اوکی زور چکه پلی گرمی لیره هم، پلی گرمی ام لاینه هم، ام هات کرود، ام کرود و الاب هفته هشت سانتیگریت هم. همیشه رید ویپر پرشکن لپلی گرمی سی هات پوین هشت سانتیگریت هم. تستی با کرد. واتر لیره هم بارمونه، سامپل اگوار ایجیرید، انره با لاب، لناو سلیندری که تایبتی هم، لناو بزنه که تایبتی هم، که داری گرم کنی بس راجع با جیکر یا خود سر کرنه و که لیره بانه هفته هشت سانتیگریت هم با سی هات پوین هشت یا خود هنگ جار سانتیگریت هم با خوار سفری سلدی باشه دو تاریخ دیدن او بازینه که آنها پلی گرمی دو برابر ذکر تو آنها با 38.8 سانتیگراد. لسی 38.8 سانتیگراد. الان او سلندر که پرچش دو سبد پستانک دو سبد. او پستانک کی گیش تو پلی گرمی 38.8 راست خوب پستانک دو سبد. اما او پستانک خونی نگانه پی به ما اطریت رید ویپ پرچش. و اتلاف پلی گرمیه اما رید ویپ پرچش ما هی. همیشه رید ویپ پرچش ابی کمتر به لگ اتمسفر کمتر به لچوار دا پوین حاوت پی اس آی. باشه چون لیره تاوی رید ویپر پرشر که من بتونه که با PSI که وایی که پیوانه ای پرشره باشه هر بویا لیره پلی گرمی من چنه که هوایی لیره پلی گرمی من 78.95 لیره که بالانسی که واتون پلی گرمی من دوزانو با 60.60 لیره که بالانسی که پلی گرمی من دوزانو با 38.95 اگر بسمون نه با ایره هوایی دیخد من لیره لبارشی تکم پلی گرمی کتی بانم نه پلی گرمی 38.8 سانتیگراد بیه و فیس پراشنگ واته با تاعتی لکشید بیه پرشکی که همه چنه که 5.928 که واته تقریبا چنه که اگه دیگه بلیره 41.23 کلو پاسکال زور دو پرفکت هم واته زور دو کمتره لچی لچوارده پوین حوت پی اس آی اوکی که واته من توانی مال رگی ام تاوره وانه کرداری استیبل کردنی کرده که من جمع دم و ریزلت اگه زور دو نبو تایبتم هی باشه ببی اوی ریزلت اگم لا آف سپیسفیکیشن بید آن سپیسفیکیشن ها و تا لرنجی سپیسفیکیشنی که کنجا و لم کاتی اتوانم چیف کم اتوانم کرداری ام کرده که هم استابلایز کردم ها بینیریم بوچی با ستوریش تک کن و بوچی ام تستگری بوچی ام تاور دن لا با گوت و گوت با گرمان دی ام بیروکه بریتی لکرداری سلامتی بو کاتی که اگر حد و راس خوبتم کرده که بینیرم بو تک که ستوریش تک کن دو فیس دروزه بید و به دروزه بید به هبونی پلی گرمی برز بناو لکاتی ورزی هایی نه پلی گرمی کن زیاده برزی بیتو لحنی نوچه های بیتو بونس پنجا و پینج یا خود زیادتر یا خود کمتر بایی پلی گرمی برزی بیتوانه باشه لگه برزمونی پلی گرمیه اگر هاتو لاین هاتو کربون من هبو به همه شواده پلی گرمیه بیتو چی بیتو ویپر که بو ویپر دو فیز درسی بینا ستورش تنگه کنه بردوان پریشه برزی بیتوانه تا خواه کت کرداری اکسپلوشن درسی بیت هنگ سلید ایما باشه بریثینگ سیفتی وال وانه ایلا سر تاکه کنه بلام رنگ پیران نگد رنگ اونده فیپر پرشه کد برز بیده که کرداری ستیبل ستیبلایزی کردن نبید راسته خوب بیده هوی تقینی چی تاکه کنه یا خود لکداری ترانسپورتش کنه لرگه تراکه کنه آنه لرگه لوریه کنه آنه باشه تو ام کرده گوازی تارشونه که باشونه اگتر اگر بی تو ستیبل نبید به تاعتی لکید نبید سطل ساد که تک توی گوازی تارانه لأسنا اشلاقانی کرده که نو تنکه گیا و برز منوی پلی گرمی وقت دو فیس درست بید، گاس فیس درست بید، ویپر درست بید اما وقت بیت هو کاری سپارک اگر اگر به هر شوازه در شوازه کار یا خود اکسپلوشن رو ده یا خود لرگی پایپلین آنه اما همو کاتی کزانی که آب پایپلین تنها یک فیسی پی آر و یعن فیسی گاز یعن فیسی لکوید اگر دو فیس هبید گشتی که رو درو سکت با چی؟ با ناو پایپ بکن امش به همان شوازه که واتا اما توانی لرگی سوفتوری که تبتی وانه که اصلا بحثم کرو تیره چی بریتی لها Hysys ام کردار جواب جواب که اگر تو استابلایزر تیل لنا و پناه تکه تاتوانی لرگه هایستانه که داری سیمولیشنی مثلا جواب جواب که و هرچی تو اتوید انجام بی باشه بارم لیره من هاتوم چیم کردوان دو پوینت ام زودو سری که یکم کردار رایف بر پرشکم که واش 6 PSI باشه خوریا 6 PSI و دیرگه و تا چی و تا کم تر لا 14.7 PSI که و رنجی اکسیپتابلی بریتیل چی بریتیل تا خو سیانزا PSI سیانزا نیو PSI گنجاو
باشە زۆر بە کاتەکانی نێوان بۆنم دە یانزە دوانزە لەو شێوە لەو ڕێنجەیە تاکو سیانزە و نوێژتە ڕادەیەک ئاسایی بەڵام لەو زیاتر ئەکسێ بتە بۆم نیە چونکە بێ کەمتر بێ لە یەک ئاتمۆسفێر کە واکات چواردە پۆینت حەوت پی ئەس ئای وابێ کەمتر بێ لەو ڕێژەش بۆ ئەوەی هەر ئەگەرێکی پلەی گەرم و بەرزبوونی پلەی گەرمی لە 37.8 سانتیگرێد تاکو 50 تو ئەبێت ئەگەر دابنێیت کەوا بۆنە تو ئەبێت لە حاڵەتی سەیفە خۆت بێڕیتەوە بۆیە دوانزە یانزە و نیو دوانزە و نیو سیانزە تاکو سیانزە و نیوش ئاسایەکەوە پی ئەس ئای هەبێت و لە ڕێگەی ئەم ساولایزەرەوانەی من هاتوو چیکە ڕێژەی سوێسیشم بەناو کوردەکەیە خەت کوردەکەیە کەم کردووتەوانێ بۆ مانای لە بەشی خوارەوانەی سوێس کۆمپۆزیشنە بریتێن لە 2.04 پی پی ئێ هەرچەندە ئەگەر هەتاکو دابەزێ بۆ سفر نایافترە بەڵام تاکو 20 پی پی ئێمش ئەکسێپتە وڵات هەبوو کردداری کرین و فڕۆشتنی بەسەر ئاجی بەجێ بکەیت ئەمە فکرێەوە و بابەتە ڤیدیۆ بکەوە پێم خۆش لەگەڵ ئێوە شێری کەم ئەگەر دەوێت بە هەر شێوازی لە شێوازەکان بەم مانایە بەم شێوازە لە هاوسیس بکەیت ئەتوانی بەشداریەکی لە کۆرسەکە بکەیت و کۆنتاکت بکەیت لەگەڵ ئەو کەسێکەوە داناری کۆرسێکەکەوە بەتەنیایە هەنەیە زۆر بەچاو منە ناسم بریتێ لە کاروان ئەتوانین کۆنتاکتی بێکەوانە کە لە ئەیندەیە بتوانی بەم شێوازە بیرۆکەت هەبێت لەسەر پلانتەکەت کە دارەکان جێبەجێ بکەیتەوانێ و بە شێوازێکی تیۆرەتیکەڵی پێش ئەوەی کردارێکی پراکتیکەڵی ئەنجام بدەیت ئەو کات ئەتوانین لێرەیە بۆ بنە کە دارەکان جێبەجێ بۆ مانای بۆ بنە ئەگەر ببێت و هەمان سپیفیکیشنی تاوەرەکە بە هەمان نمبر 3ەکان ئەوانێ بە سپیفیکیشنی ئۆپەرەشن کۆدیشنی خۆت کوردەکەمانە و تاوەرەکەمانێ بێم کردارێکی سیمولیشن جێبەجێ بکەمەوانێ ئەوە ئەتوانێ پێش ئەوەی بۆ بنە هەر گۆڕانکاری لەناو تاوەرەکەیە پێش ئەوەی لە بواری واقعیە لە پراکتیکەڵیە من ئەنجامی ئەتوانم سەر سۆفتوێرەکەم ئەنجامی بم ڕاستەوخۆ بڵێم چی بەڵام ئەتوانین بە گۆڕانکاریکردنی لە پلەی گەرمی بەشی بەڕمی تاوەرەکە یان تۆپی تاوەرەکە یاخۆ ئەو کوردی کە هەمانە پلەی گەرمەکەی بەرزو نەسم پێ بکەم بتوانم ئۆن سپیسفیکیشنیە دەستکەوە کەوا بریتێلێکی بریتێ لە RVP یاخۆ لە H2S کۆمپۆزیشن ئۆکەی کەوا بۆ نە کۆمەڵە تێست زۆرگرێکە کەوا بۆ کورد دەکرێت RVP-ە H2S-ە ئۆکەی BNSW-ە ئۆکەی ئەمانە کۆمەڵە تێستی تایبەتین کە کرێت بۆشی ئەکرێت بۆ کورتی ئەوەکە IPI دێنسریەکە هەپش بە IPI بەستێت تێک ڕێم تێسانە زۆر نایە بوو تایبەتن ناگرێتەوێت بۆ نەوە شێوازە یعنی تێکەڵبی لەگەڵ بواری ئیشکردنە با پێکەوانی کار بکەیت تا ڤیدۆیەکی تر خۆی گەڵتان سمێرم خۆتان لەگەڵ